یانەی پێشمەرگەی سلێمانی لە سەرەنجامە خراپەکانی بەردەوامە و سیروان نوێش وەستانی نێو دێربی سلێمانیش بە تاکە گۆڵێک لە سوودی سیروان نوێ کۆتایی هات و پێشەنگی ڕیزبەندی خولی کوردستانی وەرگرت. یانەی سیروانی نوێ ڕکابەری نییە و بە تەنیاش لە سەروو ڕیزبەندی خولی نایابدایە و پێشمەرگەی سلێمانیش لە سەرەنجامە خراپەکانی بەردەوامە. لە یەکێک لە یارییەکانی هەفتەی چوارەمی خولی نایابی کوردستان و لە یاریگای ئاشتی، پێشمەرگەی سلێمانی میوانداری سیروانی هاوشاری کرد. لە گێم یەکەمدا سەرەڕای چەند هێرشێکی یاریزانانی هەردوو یانە، بەتایبەتی پێشمەرگەی سلێمانی، بەڵام گۆڵپارێزی سیروانی نوێ ڕێگر بوو لە سەرجەم هێرشەکان، ئەو گێمەش بەبێ گۆڵ کۆتایی هات. گێمی دووەم جیاواز بوو، کاتێک بە هێرشە مەترسیدارەکانی هەردوو یانە دەستی پێکردەوە، بەڵام ئەمجارەیان یانەی سیروانی نوێ دەست پێشخەر بوو کاتێک هاوکار یەحیا لە خولەکی 51 تاکە گۆڵەکەی سیروانی نوێی تۆمار کرد. یانەی پێشمەرگە بۆ دەربازبوون لەو بارودۆخەی هەموو هەوڵێکی دا، بەڵام لە سەرجەم هەوڵەکانیدا شکستی هێنا بۆ یەکسانکردنەوەی ئەنجامەکە، لە کۆتاییشدا یارییەکە بەو تاکە گۆڵە بە سوودی سیروانی نوێ کۆتایی هات. بە بارودۆخێکی خراپا ئەڕۆین وەکو وەکو ئەنجام وەکو یاریکردنیش خەریکە ئەکەوینەوە تایمی یاریکردنی خۆمانەوەی کە ئێمە ئەمانەوێ یاری ئەمڕۆ بەڕاستی ئێمە توام بڵێم زۆر زۆر هەلمان بۆ دروست بوو یانی ئێمە زۆر کۆنترۆڵی یاریمان کردبوو لە هێرشێکی هەڵگەڕاوەی ئێمەیە غەڵەتێکی دیفاعیمان کرد و گۆڵەکەیان تۆمار کرد. گەر لە ئاستی تیپەکە ڕازی نەبم و تیپەکە ئاستێکی باشی پێشکەش نەکردبێت لە تیپێکی بەهێزی وەکو پێشمەرگەی سلێمانی نابەیتەوە سوپاس بۆ خوا لەوانەیە لە لای زۆر کەس وابێت کە تیپی یانەی سیروانی نوێ یەدەکەکانی باش نییە یا مەسەلەن یاریزانە گەنجەکانی تایە ئەمڕۆ بە سێ یاریزانەوە یاریمان کردو کە هەرسێکیان موالیدی 2000 یان هەیە سوپاس بۆ خوا باشترین ئاستیان پێشکەش کردو ئەوەی کە جێی دڵخۆشکەرەیە لە لای من ئەو یاریزانە ئاست بەرزانەیە کە هەمووی گەنجە و کە یاریان پێکەین ئاستی ڕاستەقینەی خۆیان پێشکەشەکەن و ئەویش یەکێکە لەو سەبەبانەی کە ئێمە تا ئێستا توانیومانە لە چوار یاری دە خاڵ بەدەست بێنین. بەو دۆڕاندنە یانەی پێشمەرگەی سلێمانی لە پلەی سیانزەیەمدایە و تەنیا یەک خاڵی هەیە، دوای بردنەوەکەی یانەی سیروانی نوێش بە کۆکردنەوەی دە خاڵ بە تەنیا لە سەرووی ڕیزبەندی خولی نایابی کوردستانە. ئەردەڵان محەمەد کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.